پورامین خواردنەکی کوردەواری بۆ ئامادە کردووین، ئینجا خواردنی کوردەواری لە گوندی جیاوازترە لەوەی لە شاری بێ، بۆ ئەگەر هیچ نەبێ خواردنەکە بە دارانە، جا ئاگرەکەش ئەگەر دار بێ بێگومان تایبەتترە. باشە با لە نزیکەوە بچینە لای پورامین و زانین سەرقاڵی چییە. پورێ ئەو کاتەت باش چۆنی؟ باش بەخێر ئەحواڵت چۆنە؟ باشی ئەحواڵت باشی؟ باشی تەندروستی چۆنە؟ وەڵا لە خوای بەزیاد بێ تو چۆنی باشی؟ زۆر سوپاس. لای خاڵ بایزی بووین حەیرانێکی زۆر خۆشی بۆ گوتین گۆرانیشی دەستی خۆش مامۆستا بیت. عەز عەزیز شارۆخیشی بۆ گوتین لە بەڵێ کۆتایەکەیدا. دەستی خۆش بیت. ئا زۆر چاکە. دەستی خۆش بیت. هەر پێش ئەوەش گوتیە من پێشکەشی دەکەم بە تۆ یانی پێشکەشی بە بەڵێ. تۆی کرد. ئینجا وابزانم زوو سوپاسی زوو دەکەم. زوو زوو بۆ تۆ حەیرانیان دەڵێ؟ بەڵێ. ئێ دە زۆر چاکە. وەڵا زوو زووم حەیرانیان باشە بۆ ئەڵێ باشە ئەم زۆر چاکە ڕاوەستە ئەوەم بزانین دەکەوە. ئەوە چ ئەوە چی ئامادەت کردووە؟ وەڵاهی ئەوە مریشکی خۆماڵی ئامادەم کردیە. مریشکی خۆماڵی؟ مریشکی خۆماڵی. ئەها زۆر باشە ئەو مریشکی خۆماڵیە تا ئامادەی دەکەی چەندی دەوێ بۆ کوڕانەکەی؟ وەڵا زۆر گەوێ. چەند؟ دوو سەعاتی پترەوێ. دوو سەعات. ئارێ وەڵا پتر یە مریشکەکە پیرە. ئا پیرە مریشکەکە. پیرە ئەوە لەوەتی بەیانی سەعات هەشت بۆ سەر ئاگرم نایە. باشە مریشکی مەسلەحە چەندی دەوێ لە چاوەوەیان؟ مریشکی مەسلەحە زۆر زۆر چا نیو سەعاتی ئەوێ هەر نیو ئەوەند سەعات. هەر ئەوەندی ئەوێ. بەڵام ئەوە تامی خۆشترە ئەرێ وەڵا وایە؟ ئەوە خۆشترە ئەگەر ئەوە هەبی کەس مەسلەحەی ناخوا. ڕاستە ئێ ئاگرەکەشی ئێ بە دارانە وەنیە؟ بە دارانە لێنێم تامی خۆشترە. باشە زۆر چاکە ئەوە لێرە ئێ ئێوە ئێ پێی دەڵێن ئاگردان؟ ئەمە پێی ئەڵێن ئاورگان. ئاورگان. بەڵێ. بە کورتی بە بە کوردیا کوردی بە ئاورگانە. کوردیەکەی بەڵێ بەڵێ بە کوردی. کوردیەکەی خۆمان ئاورگان. بە ڕاستە ئەوە بەڵێ. بە گشتی هەر پێی دەڵێن ئاگردان بەڵام لە ئەسڵدا ئاورگانە. بەڵێ. ئا زۆر چاکە. ئەرێ وەڵا ئاورگانە بە بە ئەسڵی زۆر باشە خۆمان. ئەوە ئێ چۆن دەڵێی ئاوەکەی چەلاوەکەی هەر لە خۆی زیاتر ئەوە دەبێتەوە یان مەسەلەی ڕۆن و ئەوانە زیاتری تێ دەکەن نا ڕۆنی ڕۆنەکەی قەت ڕۆنی تێ ناکەم. ڕووی تێ ناکەی. نا ڕوونی خۆی تێدایە بەخۆی قەڵەوە. قەڵەوە بۆ ڕوونەکەی خۆی بەکار بەڵێ بە دێتەوە. ڕوونەکەی خۆی بەکار دێت و بە ڕوونەکەی خۆی دەکوڵێت لە ئاوێتەی کەم جوان سووری کەمەوە بە ڕوونەکەی خۆ جار ئاویتەی ئەکەم و چەلاوەکەیە ها چۆن چەلاوەکەیە. چۆن شلوێ بووە. ئا نە هەر ڕەنگەکەشی ئا ڕەنگەکەشی. جیاوازە لە لەگەڵ مریشکی بەڵێ مەسڵەحە. ئەجا ئەوە خەڵک ئەوە خۆماڵیەکەی چەلاوەکەی پێ خۆشترە لە گۆشتەکەی. بەڵێ بەڵێ چەلاوەکەی تامەکەی خۆشترە. گۆشتی ئەچتە ناو چەلاوێ. بە نانی ئەوەی بڵێین تێکوشی خەڵک خۆشە نانی وانە؟ تێکوشی ئەڵێن ئەیکەن بە تشریف. ئا زۆر چاکە زۆر ئارێ چاکە وەڵا. باشە زۆر چاکە باشە من لێرە شتێکم بینی ئەوە بەڵێ چییە ئەوە؟ ئەوە پەلکە مێوە. پەلکە مێوە بۆ بەڵێ. وشک کراوەتەوە؟ ئەو پەلکە مێوە بۆ دۆڵمە نایشکردەوە. ئا دواتر دەیکوڵێنەوە تەڕی بەڵێ دەکەنەوە. تەڕێکەینەوە جوان ئەیکوڵینەوە جا دۆڵمەی برنجی پێکەین دۆڵمەی گەنمەکوتای ئا پێکەین. دۆڵمەی گەنمەکوتاویش هەیە. ئارێ وەڵا. دەکرێ زیاتر لە گوڵانێ زیاتر ئەوە دەکرێ وایە؟ ئەدەک ئەمە بە ماڵە هەندەک بە ماڵ ماڵە. ئەیکا و هەندەک ماڵ نایکا. ئە زۆربەی هەمیشە وامان بیستوە دۆڵمە بە برینجە وایە؟ بەڵێ. بەڵام ئێوە بە گەنمەکوتاویش دەیکەن بە گەنم. بەڵێ ئەمە بە زۆری بە گەنمەکوتای ئەیکەین. ئا پێ دەچێ خۆش بێ چونکە بەڵێ. ئا من یەک دوو ئەرێ جاریش وەڵا ئەمە ئەوەم کردووە. دەیکەین بە گەڵ بە گەنمەکوتای بەس بە برنجیش ئەیکەین بەس وەڵا ئیمە دۆڵمەی نە بە گەنمی نە بە برنج ئەوە ناخوا. پار بوو پێرار بوو لە ماڵی حاجی دارای بووین بەڵێ. ئەوانیش ئامادەیان کردبوو دۆڵمە بە بە گەنمە کوتاو. گەنمەکوتای. پوور زەردە. بەڵێ پوورە زەردێ. ئا پوورە زەردە پوورە سڵاو زەرد. ڕێزمان بۆیان هەیە. زۆر کابانە باش. کە پوخت و ڕەختە پوورە زەرد. بەڵێ بەڵێ ئەرە ئەوەتەوە. وەڵا وەکوو ئێوە ماڵی چاکن بەڵێ ئەوانیش ماڵێکی زۆر چاکن. داری بەڕێزن. هەر گوندەکان بە عام هەمووی ماڵی چاک و بەڕێز و میوان دۆستن بەڵێ. هەمیشە تەندروست باش بن ئینشاڵا. وەرە با بزانین ئەوە چییە پوورێ؟ ئەوە چییە ئەوە پێی دەڵێن ڕوونی کەرە ڕوونی خۆماڵی ئەوە ڕوونی کەرە ڕوونی خۆماڵیە ئا دە وەرە ئێرە دانیشە وەرە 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 ببوورە وەرە ئێرە دانیشە با زیاتر ئاها ئەوە گوتت پێی دەڵێن ڕوونەکەرە ڕوونەکەرە ینی ڕوونی خۆماڵی ڕوونی خۆماڵگە لە بۆ داندۆک باش باش ئەو مەجەڵە چی تێدایە ئەو مەجەڵە گەنمەکوتای تێدایە گەنمەکوتا بەڵێ بێگومان گەنمەکوتای تێدا ئەوە گەنمەکوتاوەکەیە ئەوە ئاوایش دەخورێ پێشەوەی ئەو ڕۆنە و یانی بکرێتە داندۆک. ئەوە پێشیش دەخورێ خەڵک ئەوەی تێکا تەماتەی تێکا تەماتی تێ دەکەن تەماتەی تێکەی بە ئاوە تەماتەیە خورێ خەڵک ڕوون پیوازێکی جوانە کاتەیە پێ خوا هەشە گۆشتیشی تێ دەکا ئاگۆ بە گۆشتی شاخورێ بە هەموو شتێکی بە دۆینە شاخورێ کێ دۆینە دۆینە ئەمە بەس ئەمن وەڵاهی با درۆی نەکەم قەت نەم کردە دۆینمە دۆین هەر بۆ خۆی خۆش هەر نەم کردێ باش ئەتۆ ئێستا و داندۆکە بینەرانی بەڕێز ئەمە گەنمە کوتاوە بەڵام ئەگەر بمانەوێت ئەو ئەوەی تێ دەکەی شیرێژەوە بەڵێ شیرێژی تێ بکرێت دەبێتە داندۆک ئارێوەڵا ئەوەی لێکە دەبێت زابزانە تا خۆ خۆشە نەخۆشە ها ئەو هەیە لێکەمە من تێکەڵاوی دەکەی ئارێوەڵا چەندی تێ بکەی وەڵا. بە کەیفی خۆم حەزم لێبی کەم تێیەکەم حەزم لێبی زۆر تێیەکەم نە زۆری تێ بکرێ خۆشە نە بەس کەمیش تامی بگرێ یانی بۆ یەوە نیە بگرێ، بەڵێ. بۆی لە گەنمە کوتا بچێتە دەرەوە ببێتە داندۆ ئەرێ واللە ها ئەمن ئەو هەیە لێکەم ئاها زۆر چاکە باشە دواتر کەی ڕۆنەکەی دەبێ ڕۆنەکە چاک داغ بکرێ مەنیە بەڵێ ڕوونەکە دەبی داغ بکرێ جا گەر داغ کرا دەبی ئەو داندۆکە لە ناو مەنزەڵەکی دیکە لە ناو ڕوونی بکرێ سووری کەیەوە لە ناو ئاگری نەک ئەوها پەیداکەی یانی ئەوە جارێ بەس لێکی دەدەی ئەنها لێکێ دەم جا دوایە لە ناو مەنزەڵەکی دیکە لا لەسەر ئاگری دانێم و ڕوونەکەی تێکەم و باشە سووریەکەم ئێ بە ڕوخسەتە دەکرێ من ئەرێ واللە هەم چاکە کرێ زۆر چاکە بزان تا خۆت چۆنە تامەکەی چۆنە چێژەکەی چۆنە دەست خۆش بێ بەتامە زۆر حەفێتت بی زۆر بەتامە ڕوخسەت هەیە دانشکش حەزەکەی دوو دانەی دیکەش نانە بەڕێزی مەمنون برای گەورەی بەڕێزی حەزەکەی زۆری بخۆ بینەرانی بەڕێز ینی یار تامێکی زۆر تایبەتی هەیە زۆر خۆشیشە بێگومان ئەم خواردنە کوردەواریانە یعنی تامیان زۆر جیاوازە اینجا وەکو باسم کرد ئەگەر خواردنەکە بە ئاگری داران بێت ئەوە هەر زۆر تایبەتر دەبێت ئێ زۆر باشە ئەوە ئێستا ئەوە لێک درا وایە؟ ئەوە تەواو عازر بوو بەس مایەتی لە مەنزەڵەکی کەم لە مەنزەڵەکی کەی دەکەی و دواتر ڕۆنەکەی پێدا دەکەی پێداکەم سووریەکەمەوە ئەوە بەتامترە ئەو ئەو کاتێ ئامادە دەبێت بۆ خواردن ئارێ واللە زۆر چاک باشە ئەو شیرێز شیرێژە وایە ئەو شیرێژە هەڵگرتنی ماوەی هەڵگرتنی مەسەلی چۆن دەڵی بەسەرچوونی کاتی چۆنە ینی چۆن دەی پارزنەوە بۆی ئەوە ئەگەر دۆیەکەمان لەسەر ئاگریدانا دۆیەکە کوڵی وە سەر ئاگرم نا دۆیەکە چا بوو ئەجا لە ئەوە تەلی لە جۆڕ چێکەم ئیش چێکەم و لە ئاو ئەگەر ئیشکم کردەوە بۆ زستانی عەزم لێبی جوان لە زلفە چەکەم و لە ناو مجەمیدەی داوێ یان دەبێت شوێنەکەی سارد ئارێ والله شوێنەکەی سارد نەبی بۆ نەبی بۆن دەبێ و تێک دەچێت خراپی ئا ئا بە دڵنیا بەرێ والله. شیرێش بۆ خۆی زۆر خۆشە بەڵێ زۆر چاکە ئەجا من ئێستا لە ناو مجەمیدەم دانایە دوێنێ هینامە دەرێ لە ناو مجەمیدەی خاو بوو ئێستاشم لە ناو گەرمە کوتای کرد. ئا دەستەکان خۆش بێ دەستەکان خۆش بێ زۆر باشە من کە هاتم ئەوەم بینی بەڵێ ئەوە ئەوە تریانە وا تریانی پێ دەڵێن ئەوە تریانی نانیە ئا تریانی نانیە وا ڕاستە ئەوە کەسێ ئێستا ئەوەی بکا لێرە وەڵی لێرە ژنەکی لێ ئەکا ژنە دەیکا بەڵێ ئەرەڵا ژنەکی لێیە درستی کە کاتی خۆش ئەوێ ئەو ژنەی ئەو درستی کردیا باشەوە دارەکەی چییە بەکاردێەوەی ئەو دارە ئی بیە. دار بیە. بەڵێ. هەموو بە دار بی نەبی ناکرێ. ئەوە تەڕ دەکرێت دواتر ئامادە دەکرێت وەنیە؟ ئەوە دەچی ساحێبەکە چی ئەی بڕی شوەکان ئا ئەی بڕی جا دەهینی لە ماڵێ دانێ ڕۆژەک دوو ڕۆژ سێ ڕۆژ تۆزەک چرچە بی وای بۆی بکشێت و ئەوە کرێ ڕاست ئەو جارەکە ئەی کاتە تریات چاکە ئەوە بۆنانیە وا زیاتر تەمەن بۆنانیە زۆر باشە زۆر چاکەمە هەندێک شتی کەی لێیە خاڵ بایس دەوەرە بە یارمەتیت وەرە ئێرە وەرە خاڵ بایس وەرە ئێرە ببورە مادوو دەکەین ئەوە بەڵە بەڵێ ئەوە دواتر لە مەنزەڵێکی تر دەکرێت و دواتر ئامادە دەکرێت خاڵ بایس دانیشە ئێستا و کۆتایی پێ دواتر ڕۆنەکەی بەسەردا دەکرێت ڕۆنی کوردیە خۆماڵیە وەکەرێ زۆر تایبەتە ئەوە مریشکە خۆماڵەکەش بۆ خۆی وردە وردە جارێ مایەتی ئارە وەڵا دەکوڵێ. مایەتی ئا هێشتا زۆری نەکوڵیا ماوە نیە؟ ئەی زۆر بەخوا چاکە. بڕەچیا مایە ئەی نانا وا نابیان دەستەکان گۆز خۆش بێ. برسی بن نا نا ئادەوی پێی بچی بەینێکیکە نا نا بەڕێزی زۆر سوپاس برای دەکەین گەورەی. ئەزیز. بینەرانی بەڕێز دیارە پورهەمین باسی خواردنەکەی کرد کە چۆن ئامادە دەکرێت بەڵام چۆن دەڵێی دوا ئەنجامدانی ئامادەکردنی ئەم خواردنە ڕۆنەکە بوو باسی ئەوەی کرد کە مەنجەڵێک دێنین ڕۆ تێکەڵاوی دەکەین بارحاڵ ئەم کابانە لێرەیە دیارە ئەم کابانە پورهەمین وابزانم خاڵۆژنێتی وایە پوریشتە و خاڵۆژنیشتە ئەی بەڕێزت ناوت چییە؟ ژاکاو ژاکاو ئا زۆر باشە ناوێکی خۆشە هەمیشە تەندروست باش بی ژاکاو با بزانین دوا پرۆسە چییە لە ئامادەکردنی ئەم خواردنە؟ ئێستا کاتێک کە ڕوونەکەمان قرچاندۆتەوە ڕوونی خۆماڵیە پوریشم داندۆکەکەی ئامادە کردووە بەڵێ یەکی دا دەبێت تێکەڵاوی بکەین بۆ ئەوی جوان چەور بێت و تامەکەی خۆش دەرچێت ئێستا من تێکەڵاوی دەکەم ئەوە لەوێ دەکەی یان ئەویان بەسەردا نا نا ئەوە لێرە دەکەم بۆی تۆزەک تێکەڵاو بەڵێ ئەوە مەجەڵێکی تازەیە بەڵێ ڕۆنەکەش تێدایە بەرە بەرە تێی دەکەم دواتر تێکی دەدەم بۆی چاک تێکەڵ بێت و خۆی بگرێت ڕۆنەکەش بگرێت و ئەوەتر بێ وایە بەڵێ بەس زیاتر تێکەڵ دەکرێت بەڵێ. ئەوە زیاتر خواردنێکی کوردەوارێ کەمتر ئامادە دەکرێت لە شارەکان زیاتر لە گوندەکان پەرەی پێ دەدرێت. ئەگەر ئامادەش بکرێ لەوەیە بە ڕۆنی خۆماڵەکەی ئامادە نەکرێ. بەڵێ بە ڕۆنی خۆماڵی تامێکی تایبەتتری هەیە و خۆشتریشە. تەندروستریشە. بەڵێ. ڕاستە بە دڵنیاییەوە. هەمووی لێک دەدرێت زۆر بە جوانی. بەڵێ. دەبێ هەموو ڕۆنەکە بگرێ وایە. لێکدانێکی زیاتری دەوێت. بە پێی ویست و حەز و ئارەزووی خۆت چەندە چەور بێ دەتوانی ئەوەندە ڕۆنی تێ بکەی بەڵام ئەمە ئەوەندەمان پێ باش بووە چەندەت ویست دەتوانی تێی بکەی. هەر بە گوێرەی گەرمەکوتاوەکەشە. بەڵێ وەڵا کەسی وایە حەزی لێ زۆر چەور بێ کەسی وایە چەوری ناخوا بەڵام ئێستا قیاسە نۆرماڵە عەیبی نییە ئاوا. ئەها ئێستاوە گەرمتر دەکرێتەوە جگە لەوە زیاتر لەسەر ئاگر تۆزێشکە بۆی تۆزێک جوان لێک بدرێت لێک بدرێت زۆر چاک ئەوەشیان دواتر لەسەری دابینەوە کەواتە دەستی تۆش خۆش بێ زۆر باشە بەڕاستی بەڕێزن خواردنی کوردەواری زیاتر لە گوندەکان ئامادە دەکرێ وایە کەمتر لە شارەکان لەوەیە لە شارەکانیش هەبێ بەڵام کەم زۆر یانی کەمە بەڕاستی وایە؟ بەخێر بێن یاڕەبی ئاوادانتان کردەوە و ئێستاش وردە وردە ئامادە دەبێت دەچینە سەر سفرەکەی بەخێر بێن زۆر باشە دەستان خۆش بێ زۆر ئەزیزن بەڕێزن زۆر سوپاس.